بازگوزاریم بۆ بانی جوانەکان بۆ سروشتی جوانی گەشبینیم بە پەروەردەکان من کە خۆشەویستی و لەهاتووی بەڕێوی ئەبا دڵخۆشیم بە هەموو شوێنەکانی شتە گەورە و بچووکەکانی ئارامی لەناو کۆڵان و شەقامەکانی ئەو ئاشتەی کە هەستی پێیەکەین ئومێدی پێبەخشین کە هەموومان تێیدا بێگەشتینەوە بەختەوەریم بە شادیەک کە بەناو کۆڵانەکاندا تێپەڕێ و لەناو ماڵەکاندا لەگەڵ یەژین تا مەزروو پێکەوە بوون و قسە خۆشەکانی یەکترین لە هەر شوێنێکی ماڵەکەدا بمانەوێ کۆ بینەوە هەموو ئەم ساتانە ژیانی ئێمەیە لە قەیوانستی